یوسف سالم فەیزوڵڵا. بەرێ بەرێ قوربان. بە خۆتی. بەرێ سەیدی ئەوە مۆبایلەکەم لە پرسگەیە مۆعیدێکی زۆر زۆر زەروریم هەیە ئەوە قیاسەکەیە یەک هەفتەیە مۆعیدم دایتێ هەر دەرێم ئەوڕۆ سبەی ئەوڕۆ سبەی ئەوجا ئەگەر ئەوڕۆ قیاسەکەی لۆ نەبەمەوە بە خودای دەزانم شەرمەزار دەم کابراش قیاسەکەی. سەبر دەبی ئەمە لێرە چەند پرسیارەکت لێ دەکەم ئەوەی مەش زەرورە یوسف چاری دە لە کێ بووی؟ قوربان ئەمن دەزانم ئەوڕۆ چەندی سەندە دەبزانم چاری دە کەنجینەیە. باش بیر بکەرەوە. ئا بەبیرم هاتەوە واللە چوینە شەقراوەی هەندە خۆش بوو سەیری هەندە خۆش بوو باوەڕتە بی یەک تکەمان لێدا ماسیەکیشمان کڕی چار کیلۆ بوو بێت و ناخۆش هەندمان خوارد هەندمان خوارد. بەسە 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 کاکە من گاستوم نەکردیە باسی تکە و کەباب و ماسیم لۆ بکەی سەفەری تکە چێندەر چوێ چێندەر. ئا وەڵاهی ئەوە بەبیرم هاتەوە چومە ماری مێردی پلکم قیاسەکیان هەبوو گۆتم با بچم قیاسەکەیان لۆ بکەم عەیبە خزمن ئەوجە بێتو ناخۆش نیە مەنجەرە دۆرمەکی لێ نابوو نێ ڕاش لێ نانەکەم خوارد. نا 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 ئەمە زانیاریمان هەیە ئەتوو هەر لە دەورا پشتی هەولێری بووی دوور نەکەتیەوە. قوربان ئەوە قوشتەپەش هەر دەرێ هەولێرێیە یەعنی ناو هەولێری نیە. سەفەری تکە سەفەری تکە چویە چێندەر باش بیر بکەرەوە. سەفەر ئۆ بەبیرم هاتەوە وەڵاهی قوربان ئەمن چوومە دهۆکی ئێ چوومە دهۆکی سەفرەکی زۆر زۆر خۆشمان کرد لەگە برادەران حەد نییە لێرە ڕا سناپ و ستریکم کردیە حەتتا دهۆکی. یوسف جان پێم برێ بە چ سەیارەکی چوون؟ وەڵاهی قوربان بە ڤێرسایەکی نیلی ڕۆیشتین بە سارەی ئەو ساقیتەی برام ڕۆیشتم بە مشکایم. ئەلۆ. گەورەم ئەوە وادیارە ڤیدۆی ڕێگای دهۆکمان بەدەست گەیشتووە لە ڤیدۆکە بەو شێوەیە دەرچووە کەوا گومانلێکراو لە چواری دە لە دهۆک بووە. ئەها یەعنی دەسەلمێنی کە ئەوە چاری دە لە دۆکێ بووە. بەڵێ بەڵێ گەورەم. گەورەم شتێکی تریش کاک ڕەزا و دیاکۆی کوڕی چاوەڕێتەکەن. باشە کاکە پێم بێ با لە ژوورەکەیم بێ ئێستا دوسێ دەقەی کە بەخۆم دێم. دە باش. قوربان چم لێ دەکەن؟ کاکە چت لێ ناکەین ئەوە هەویەکەن ئێستا ئەتوو ئازادی دەتانی بڕۆی بشبورە کە وەختمان گرتی چەند پرسیارێکمان لێ کردی. قوربان ئەو ساقیتەی برام وەڵا داناکەسێ بابیشم هەلە بەوی بەشجی دا مرد قوربان ئەوە ئەگەر قیاس و شتی واتان هەبوو بێ بەرامبەر نییە پەردەتان عەیدی من. قیاسمان نییە کاکە فەرموو فەرموو بڕۆ. خوا خێرتان بدات ئارە سەید مۆبایلەکەم بەمۆ. بڕۆ لە پرسگەیە کاکە مۆبایلەکەت بگرە و ڕاست بڕۆ بڕۆ بەخێر چی بەخێر چی کاکە. ئێ کوڕەکەم بابەکەی خۆم ئەتوو ئەبوو کەڵێ لۆ لەگە خۆتینە هێدە لە ناو سەیارەت بەجێشت با. بابە هەندێ ڕۆژی لە دایک بوونی کلارای کچمە بابە مردنەی دیت بابە ڕۆی بابی خۆی بەجێهێشت بابە. لا حول ولا قوة الا بالله باشە کوڕم باشە خوا ڕەحممان پێ دەکەی ان شاء اللە. عەفو دانیش بەخێر بێن. خۆش بی یاخوا. مامۆستا ئەمە تاقیقێکی وردمان کردیە بەدواداچوونمان کردیە خەڵکمان زۆر گاز کردیە. دەستتان خۆش بی. ئەمە دەمانەوێ کودرێ بکەینە پیازی سپی کرای هەم ئەمە مرتاع بین وەکو لایەنی یاسایی وەکو حکومەت هەم ئەو بوو. جەنابی ئەفسەر وەڵڵاه ئەو ماندی بوونەی ناوێ ئەو بینەو بەردەشی ناوێ نە خۆتان ماندی کەن نە ئەمەش ماندی بکەن بەخوای کو دەزانم خوا حەقڵیەکە ئەوهاش دەزانم ئەوەی بووکەکەی منی کوشتیە ئەو سەرداریە. دەزانی چیە مامۆستا ئەو مەوزوعە بە سەریعی نابیتن نابێ پەلەی لێ بکرێتن ئەوە مەوزوعی کوشتنە مەوزوعی قەترە ئەمە زۆر بە ورد دەچنە دوو مەوزوعەکەی مشکلە چیە لەوێ دەر کامیرە نیە ئەو جێوە تاوانە لێ کرایە هیچ کامیرەک نیە. کورە جەنابی ئەفسەر دە تۆ ئەو سەردارەم بدە دەستی بیبەمە ئەو غورفەی ئەو دیوی یەک دوو شەق و یەک دوو زللەی لێ دەم داخۆ هەموو ئیعتراف دەکەی یان نا؟ نا بە شەق و زللە ناکرێت ئەوەی بە شەق و زللە دەکرێ ئەمە بە قسەی خۆش دەگەینە ئەنجام بەڵام ئەتوو بەم برێ ئەنگۆ مشکلەتان لەگە کەس نەبووە؟ ئەمە؟ نا بەخوای هەتا گەیشتمە ئەو عومرەی ئەمە کێشەمان لەگە کەس نەبووە. دیاکۆ ئەتوو باش بیر بکەرەوە هیچ مشکلەکە لەگە کەس نەبووە؟ بابە بەرێ. ئەمن دڵنیام سەردارە بابە. چونکە ئەو پێشتر هەڕەشەی کوشتنی لێ کردم. ڕاست دەکات. دیاکۆ جان ئەوە ئی سەردارمان زانی بەڵام لە ڕابردوو باش بیر بکەرەوە مشکلە لە کەس نەبووە ناخۆشیەک کێشەک جوان فکر کەوە. ڕاست دەکا کوڕەکەم دا توش فکر کەوە. با. ئێ بڵێ کێ؟ کچێک بوو. کچەکە کێ بوو لە بۆم باس کە.